چۆن داوای کرێن لە منەکەیت؟ ئەگە عێراقی نیم بەڵێ فەرموو دەرمانکە دەرەوە. بەڵام تو لە بەسراوە تاکو زاخۆ خانوو دروست کردووە، دێی ئەم چوار مەنتقە لەبەر استراتیجیە بۆ ئەوەی بکەیتە مەشروعێکی گەورە. ئەمە لای ئێمە قبوڵ نییە بە هیچ شێوەیە. حتمما بۆ بەرژەوەندیە. ئمڕۆ ئەم عێراقە وای لێ هاتووە هەمووی بەم لاو بەو لا ڕاکە پەیایەکە. ئێدە باشە ملەتە فەوتا، وەڵام ملەتە فەوتا بە قورئان. وەڵا هەر ملەتە فەقیرەکە باجەکەی دات. گەورەکان بە کەیف خۆیان داشن قساکەن و فەقیرەکەش باجەکەی دا و تەواو بڕایەوە. وەڵا عەلەس من ئاگام لێ نەبووە، ئەوە نامزانی و هاتنە وتیان ئەوقاف هاتووە داوای کرێی مانگانە ئەکات یا ساڵانە یا مانگان داواکە. کرێی چی؟ کرێی چی؟ 25 ساڵە بۆ ناتن پێمان بلێن بۆی نەکرێت. ئێستا کراوە دوای 25 ساڵ داوای شەم لەکەی. وەڵا ئەمە ڕاست نییە. بە تایبەت ئێستا هاوڵاتیان بە دۆخێکی دارایی خراپیشا تێپەڕن، دەتوانن. ئەگەر بە خراپی بڕوا بە باشی بڕوا، خانوویەکە بۆ خۆی کردوێتی و تیای نیشتەجێ بووە و دانیشتووە تیای. من وەزعم باش نەبێ و وەزعم باش بێ بۆ خۆم ناوە دانیشتوومە، هیچ ئەم لایەکی تیا نییە. بەڵام نابێت تو بێی بلێ وەڵا کرێ لە تووە سەنم. تۆ خودی خۆت ئامادەی کرێ بدەی؟ بە هیچ شێوەیەک من ئامادە نیم کرێ بدەم و بە حەیاتیش نایدەم. نەوەڵا. لەبەرئەوەی حاڵم حاڵ حاڵم حاڵ بەسرە تاکو زاخۆ وەک ئەوانە لە جنوب ئەو خانوانە بڕوخێنونن و لێیان بسەنن ئێمەش ئامادەین بیاندەینەوە بەڵام وەڵی لە جنوب وەرنەگرن و لە ئێمە وەربگرن مەحاڵە ئەم شتە.